ئێمبسی ڕۆو لە نێو واشنتن دی سی ڕۆژێکی سەیر و سەمەر جیاواز بۆ خەڵک. زۆر خۆشە هەرگیز نەچوومەتە باڵوێزخانەوە ئەو هەموو خواردنە بیبینی ئەوە شتێکی باشە خەڵکەکەشی زۆر باش بوون لەگەڵمان ڕۆژێکی خۆشمان بەڕێ کرد. چوونە ناو باڵیۆزخانەی وڵاتانەوە بێ پشکنین. کارێکی باشە باڵیۆزخانەکان کاری وا دەکەن، دەرگا دەکەنەوە بۆ خەڵکی جیاواز سەردانی کولتووری وڵاتەکەیان بکەن. ئەمە ڕێگایەکی باشە بۆ فێربوونی شتی نوێ، شتێکی سیحراوی بوو. بۆ باڵوێزخانەکانیش واتایەکی تری هەبوو، پێشبڕکێی کلتوری. ئەمڕۆ شتی زۆرمان هەیە کە لەگەڵ ئەو خەڵکەی دێنە ئێرە و سەردانی باڵیۆزخانەی بۆلیڤیا دەکەن هاوبەشی بکەین، خواردنی زۆری بۆلیڤی و مۆزیک و سەمای فۆلکلۆری کە لە بۆلیڤیاوە هاتوون. ئەمەریکا وڵاتێکی فرە کولتوورە وەک برازیل کە چەندین کولتوور و ئایینی جیا پێکەوە دەژین، لە واشینتۆن باڵوێزخانەی زۆر هەیە، ئەم بۆنەیە وا دەکات خەڵک کولتوور و نەریتی بەشە جیاکانی جیهان ببینێت. خەڵک هەریەکە و بە شێوەیەک لە دەرگا واڵاکردنی باڵوێزخانەکان تێدەگەین. جوانترین خشڵی دەستی دەفرۆشین کە دەستکردی نێوخۆییە، هەموو لەلایەن هونەرمەندی ئەفریکایی دروست کراوە کە زۆربەیان ژنن. ئمڕۆ ڕۆژی پاسپۆرتی واشنتن دیسییە. خۆشحاڵم کە تێیدا بەشدارم. ئێرە باڵوێزی ئەفریقایە. لە ماوەی ڕابردوو سەردانم کردبوو. ئێستا هەستێکی وام دەداتێ کە لە ماڵەوەم. ئەفریقا وڵاتێکی زۆر گرینگە پێویستە هەموو کەس سەردانی بکات. هەندێک خەڵک تام و لەزەتی خواردنە جیاوازەکان هێنابووی. تامکردنی خواردنێک سەفەرکردنی ناوێت. هەندێکی تر بە سەما و جلوبەرگەکان، پڕکردنی شەقامەکان بە گۆرانی و سەمای سەرنجڕاکێش لە کەشێکی باراندا لە شەقامەکە وەستابوون. من لەبەردەم باڵوێزخانەی بوڵیڤیادام کە سەردانی وڵاتەکەم کردبوو. سەما و مۆسیقاکان زۆر سرنجڕاکێشن و حەزم لێیەتی. بۆنەیەکی پڕ لە زانیاری بوو. زۆریش مەی نۆشینی خۆماڵی ئەو وڵاتانە هێنابووی. نۆشینی مەی بە دەم ڕێگاوە. شتێکی باش بوو، شتومەکی خۆڕاییم دەستکەوت، خواردنەوەی خۆڕاییشیان هەبوو، خواردنەوەی جیاوازم تاقیکردەوە کە هی وڵاتی جیاواز بوون، هەمووی لە یەک شەقامدا بوو، ئیتر سەفەریان لە کۆڵ کردمەوە. ئەگەر واشنتن دی سی وەکو پایتەختی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا نوێنەرایەتی نەتەوە و ئایینزای جیا بکات، ئەوا ئەمڕۆ باڵوێزخانەکانیش هەر لایە و لە پێشبڕکێی ئەوەدا بوو چۆن نەتەوەکەی کلتورەکەی بە باشی پیشان بدات. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، واشنتن دی سی.